باسی قژ هەڵوەرین دەکەن هۆکارەکانی باسمان کرد کەواتە سترێسەکی زۆر عملیات کردن منداڵ بوون دەردەڕێویش یەک لە جۆرەکانە کە مەسەرەن بە سترێسە. دکتۆر هیچ کێشەی تری پێستمان هەیە بۆ وای لێ بێ کە بۆ نمونە قژ هەڵبوارێ؟ ئەکزیما و سەدەفیە نابێتە هۆکار لە بۆ هەڵوەرینی قژ یان کڕێش هەندێک کەس پێدرێت توێش کەن پێدرێت کڕێش زۆر قژ شوشتن دەبێتە وشکبوونی پێ قژ بەڵام نابێتە هەڵوەرین حیجاب یان بەکارهێنانی کڵاو تەسیر لە هەڵوەرین ناکا. سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست ئەوکاتەتان باش ئەمڕۆ باسی قژ هەڵوەرین دەکەین بێگومان بەشێکی زۆرمان کێشەی قژ هەلوەرین هەیە بەڵام دەبێ بزانین بۆ و چارەسەرەکەی چییە؟ بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر سامی وەلی پسپۆری پێست و جوانکاری لەگەڵم بن بۆ هەموو ئەو پرسیارانەی کە دەتانەوێ وەڵامەکانی وەربگرن فەرموون کاک دکتۆر زۆر بەخێربێی. زۆر سپاس سەلامەت بی. کاک دکتۆر پێش ئەوەی بێمە سەر هۆکارەکانی قژ هەڵبرین من دەمەوێت بزانم لەناو کۆمەڵگەی ئێمەدا بۆ ئەوەندە قژ هەلورین زۆرە. دەتوان یەکەم زەر برێن ئایا ئەو ئەو کەسانی کە دەرێن قژ هەڵوەرین من هەیە ئایا قژ هەڵوەرین یا یان لە حەدی نۆرمەڵە لە حەدی طبیعیە ئەو کاتە دەزانین برین ئایا هۆکارەکەی چییە تەمان هۆکارەکان زۆرن دوای دێنە سەر هۆکارەکانی ئەگەر بتوێ باسی بکەین بەڵام لە ناو کۆمەلگای ئێمە زۆربەی خەڵک زۆربەی خەڵک لەوانەیە قژی هەڵوەرێ ڕۆژانە کە لە ئەو ژمارەیە کە مەفروزە هەڵوەرێتن ئەو پێی وایە قژ هەڵوەرینە. باش با ئێمە ئێستا بینە سەر ئەو کارانەی کە من دەمەوێت بچنە ناو ناوڕێکی بابەتەکە هۆکار زۆرن وەکو گوتت بەڵام پێم خۆش هەندێک لە هۆکارەکان باز بکەین کە بۆ نمونە لە ڕووی دەرونیەوە ینی کە ئەو ئەو کێشەیە کە هەیە بۆ نمونە کێشەی قژ هەڵوەرین وەکو تاکێک بوون منەکە کەسێک دەزانێتن کە بۆ منە قژەلۆری نییە لە ڕووی دەرونیەوە چ کاریگەریەک دروست دەکاتن؟ تاوان ئەگەر لە ڕووی دەرونیەوە باسین کاریگەری ئەکی زۆر زۆر دروست دەکات تەمان حەسب عمرەکەیتی ینی جێندەرەکەیتی کچەکە گەنجە قژی هەڵدەورێ ئەکی زیاتر مشەوەش دەبی زیاتر تەسیری لێ دەکات لە پیاوە کە عمری مەسەرەن 45 50 ساڵە و قژی هەڵوەریە لە حەدی طبیعیە قژی هەڵوەرێتن و بۆ ماوەیە بەڵام ئەویدی لەوانەیە کاریگەری زۆر زۆری لەسەر دەرکات، تێکەڵ نەبوون لەگەر کۆمەڵگا، ڕەسم نەگرتن، دوورکەوتنەوە لە شوێنە گشتیەکان لەوانەیە هەموو ئەو شتانە تەئسیری لێ بکاتن. زۆر باشە کاک دکتۆر من دەمەوێت بزانم بۆ نمونە ڕۆژانە یان دەتوانم بڵێم چەند تا لە قژت هەڵبوەرێ کە کەوا هەست پێ بکەی بۆ نمونە ئەمە ئەمە کێشەی قژ هەڵوەرینە یعنی وەکو ئاسایی ڕۆژانە ڕۆژانە هەتا 150 تالیش هەروەرێ نۆرمەڵە لۆ نۆرمەڵە چونکە ڕۆژانە ئەو ئەوەندە دروست دەبێت ینی دەبی هەڵوەرێتن ئەگەر هاتوو ئێمە قژمان هیچ هەڵنەوەرێ ئەو کاتە ئەو دانانەی دروست دەبی زۆر پڕ دەبی یان ئەگەر برین چونکە تاڵێک لەگە تاڵەکەی تەنیشتی لەوانەیە لە مەرحەلەکی گەشەی جیاواز بن ئەگەر هاتوو هەر هەموان لە یەک مەرحەلە بانێ زۆربەی کات سەرمان ینی هیچ پێوە نەدەبوو کاتەکی زۆر پڕ دەبوو کەواتە ئەو هەڵوەرینە طبیعیە نۆرمەڵە زۆر باش من پێم خۆشە ینی وردە وردە بە کورتیش بێ بۆ نمونە هەموو ئەو هۆکارانە باز بکەم کە بۆ نمونە پەیوەندی بە قژ هەلوەرینەوە یەکەم هۆکار بۆ نمونە کە زۆر باوە ئێمە زۆر بێجار باز دەکەین دەڵێ من قژم هەڵدەوێت لەبەرەوەی لە باوانەوە بۆم ماوەتە یان کە بۆ ماوەیە ئەمە دەڵێم دەتوانم بڵێم ینی ینی پێشهاتێکە یان یەکەم شتەکە ئێمە بیری لێ بکەینەوە مەبەستمە بزانم بۆ ماوەی تا چەند کاریگەری لەسەر قژوەری ئەگە پێش ئەوەی باسی بۆ ماوەی بکەین حەزم لێ بە گشتی باسی جۆرەکان یان با برێن پۆلێنەکی بکەین پۆلێنی قەشەڵوەری بکەین تان بکەینە دوو ئەوە یەکەم جار بکەینە دوو جۆری سەرەکی جۆرەکیان پترە سکارینگ ینی پێستەکەی سەر خلاص دەمری لە ناو دەچی قژ دروست نابتەوە ئەو جۆرانە زۆر کەمن دەگمەنن بەڵام هەیە کاتێک کە کەسێک تووشی scarring alopecia دەبی یان قژی هەڵدەوەرێ پارچەک بەشەک یان شوێنێک لە قژی هەڵدەوەرێ و پێستەکەی لوز دەبی ئەگەر تەماشایکەین دەبینین کونیلەکانیشی نەمایە وەک هەندێک نەخۆشیمانێ پێتری حەزازیە DLE ئەوانەت خلاص جارێکی تر ئەو قژە نایەتەوە دەبی ئەو دکتۆر تەشخیص کە ئایا ئەوە scarring ە یان non scarring ە ئایا پێستەکە تێک چووە یان بەس قژەکە هەڵوەری ئەگە پێستەکە تێک چوبی ئەوە چارەسەری جیاوازە ئەگە قژ هەڵوەرینە بەبێ ئەوەی پێستەکە تێکچی ئەویش دابش دەبێتەوە چەند زۆرێشتر بۆ نمونەوەی جەناوت باست کرد بۆ ماوەی بۆ ماوەیەکان ئایا بەس لە پیاوان دەبیتن ئەگە زۆربەی جارجێمان لێ بۆ قەشالوەرینی کە پیاو کە چڵ دەبی دەرن بۆ ماوەیە بەس کەم جێمان لێ دەبی برێن ئافرەتیش تووشی قژ هەڵوەرینی بۆ ماوی بەڵام هەردووچان یەکسان هەردووچان توش دەبن پیاویش توش دەبی. ئافرەتیش توش دەبیتن قژ هەڵوەرینی بۆ ماوەی کەواتە یەک لە قژ هەڵوەرینە زۆر باوەکان ئەویش بۆ ماوەیە بۆ ماوەیش گوتمان دوو دوو هۆکاری هەیە کە جینات دەگوازرێتەوە یان تێکچوونی هۆرمۆنەکانیش ئەویش دەبێتە ئەو قژ هەڵوەرینەی ئێمە پێ دەرێن androgenic alopecia بەڵێ کەواتە با ئەومان لەبیر نەچی بۆ ماوەیی یعنی لە دایک و باوک دەگوازرێتەوە نەک پێمان وابی ئیلا ئەگە پیاوەکان پێیان وابی گە باوکیان کەچەڵ بی ئینجا کەچەڵ دەبن نەخێر باوکت و مامەکانت خاڵەکانت دایکت هەمووی تەسیر دەکات بەڵێ حتمما لە کچەکانیش عینی قش هەڵوەرینی بۆ ماوەی هەیە بەڵام شێوەکانیان جیاوازە چۆن لە پیاوان ئێمە دەبینین پیاوەکان پرچیان ئەو پێشەوەی کەچەڵ دەبی و یان ناوەندی سەریان دەڕوە بەڵام لە ئافرەتان پێستیان پرچیان تەنک دەبی بەس بەڵێ مەسەن زۆر بە زۆر بێ جاکە دێنە لە ئێمە دکتۆرم قژم هەڵناوەری هەز ناکەم هەڵبەری بە زۆر تەنک بووە فعلن کە تەمەشای دەکەی ناوەڕاستی سەری پێست پێستەکەی دیارە کەواتە گوتمان یەکەم جۆر کە باوە وەکو جەناوت باس کرد بۆ ماوەیە. بەڵێ کەواتە دەمەوێت بزانم هەر لەسەر ئەو پرسیارە ینی ئافرەتان زیاتر کێشەی تەنک بوونەوان هەیە دەمێ بزانم ینی ئافرەت یاخود پیاو کامی زیاتر کێشەکانی قژەلۆرینیان هەیە ئەمە ئەمە بزاندرێ ینی زۆر باشە ئەمە باسی ئێستا باسی جۆرەکان دەکەین ئەو کاتەی مەسەر ئێستا باسی بۆ ماوەیمان کرد پیاو زیاتر توش دەبیتن بەڵام جۆری تری قژ هەلۆرینمان هەیە لەوانی ئەفرەت زیاتر توش دەبی کاتە دین ئێستا یەکسەر لەگەر لەبەر ئەو سوالە دێنە سەر جۆری دەمەویش پێترێت telogen telogen چیە کۆمەڵک هۆکار هەیە کە دەبێتە هۆی قژ هەڵوەرینی لەناکاو نەها یەکتر پێشتر باسمان کرد گوتمان کەسەکە دەری قژم هەڵناوەرێ بەڵام تەنک بووە بەڵام ئەوە لەناکاو زۆر بە خێرایی قژی هەڵدەوەرێ هۆکارەکان چنە هۆکارەکان لەوانەیە باسمان کرد سترێسە کابرا تووشی کێشەکی زۆر گەورە دەبی لە ناکاو ئەوەیان لە ئەفرەت زۆر زۆر زیاترە وەکو لە پیاوان کاتە جۆری دووەم کە پێترێتی لۆژن لە ئافرەتان زۆرە یعنی زۆربەی ئەو کەسانی کە دێن دا باسی قش هەڵوەرین دەکەن زۆربیان هۆکارەکەی ینی جۆرەکەی ئافرەت توش دەبیتن لە telogen هۆکارەکانی باسمان کرد کەواتە سترێسەکی زۆر عملیاتکردن منداڵ بوون هەر نەشتەرگەریەکی تر بکاتن کێشە هۆرمۆنیەکان کێشە هۆرمۆنیەکان دەچینەوە سەر بابەتی جۆری یەکەم باشە هۆکارەکی زۆر زۆر کە ئێستا باوە ئەویش ڕجیم کردنە نان نەخواردن کاتە تێکچوونی هەموو ڤایتەمین و شتەکانی تێک دەچیتن ئەو کەسانی کە عملیاتی گەدەیان دەکەن لە بۆ لاواز بوون ئەوانە زۆر زۆر توش دەبن کەواتە ئەوە یەک لە جۆرە ئەگەر بەگشتی باسیکەن یەک لە جۆرە زۆر زۆر common ەکانە کە ئێستا دەیبینین لە ناو خەڵک زۆر باوە دیسانەکە باز دەکەینەوە سترێسە نەشتەرگەریە dieting یان ڕجیمە نان نەخواردن. بەڵێ حتمما ئەوانەی کە دانێ و ڕجیم بکەن لە هەمان کاتدا دەبێت ڤیتامینات بەکاربێن وەک خۆت باست کرد کە ڤیتامیناتیان بە عام کەم دەبێت بە زۆربەی جار ئەو هەڵە باوانە هەیە کە بۆ نمونە کەسە دەیەوە ڕجیم بکە ڤیتامیناتەکان بەکارناێنێ کاتە دەبێت ڤیتامینات بەکار بێت لەو لەو کاتانەدا بەڵێ و چۆن بەکار بێ ینی لەوانەیە تو بچی ڤیتامینێکی هەڵبژێری مەسەرەن ڕێژەی ڤیتامین دیەکەی لەنای بۆ نمونە باسی ڤیتامین دی دەکەم لەوانەیە زۆر زۆر کەم بی بەشی ئەوی نەکە لۆ من لۆ ڕۆژانەی من باشی بەڵام لۆ جەنابت کە ڕژیم دەکەی لەوانەیە زۆر کەم بیت باش کاتە دیسان دەکە دکتۆری ئەو کەسێک کە بەرنمەکەی لۆدانی ئەو پێت بڵێت ڤیتامینێک دەخۆی زۆر باشە دکتۆر ئێمە شێوازی ژیانمان دەتان بڵێم ئەویش هەر کاریگەری هەیە لەسەری شێوازی ژیان بۆ منە لە هەمووی گرنگتر ئێمە خەوە وەک گوتت یانێ فراوانە بابەتەکە بۆ منە زۆر هۆکار هەن بەس بۆیە دەمێ باسی کەم بۆ بینەران لێمان تێ بگەن کە ئەو هۆکارانە چۆن چۆنیە ئێمە زۆر پرسیار لەوە دەکرێت بۆ منە خەوم باش نییە یان درەنگ دەخەوم یان ئەمە چاکین کاریگەری لەسەر هەیە کە بۆ منە قژت هەلبۆرێت هەموو دیسانەکە دێنە سەر جۆری ژیانمان دیسانەکە دێنە سەر جۆری دووەم کە باسمان کە پێترە telogen هەر ئەوەیە لەبەر چ ڕوودەدا تێکچوونی خەو لۆ تێکچوونی خەوە وەکو ڕجیم و نازانم ئەوانی هەموو باسمان کرد لۆ دەبێتە قژ هەڵوەرین چونکە قژ سێ step ی هەیە لە بۆ گەشە تێکچوونی ئەو step انە دەبێتە زۆر قژ هەڵوەرین یەک لەو ڕێگانش کە خەوت تێکچوو step ەکانی گەشەی قژ تێک دەچێت و دەبێتە زۆر هەڵوەرینی. زۆر باش کاتۆ ئێمە بێنە سەر ئەو نەخۆشیانەی کە بوون منە دەبێتە هۆی قژ هەلوەرین ئێمە هەندێک نەخۆشیمان هەیە بۆ نمونە با بڵێن غودەی دەرەقی یاخود بۆ نمونە کێشەکانی کەم خۆی پێم خۆشە باسی ئەوانەشمان بۆ بکەیت کە چۆن کاریگەری لەسەر قژ هەڵوەرینەوە. زۆر باش ئەمە باسمان کرد گوتمان باسی جۆرەکانمان کرد بەس تەوامان نەکرد هەر ئێستا ئەمە لە جۆرەکانین هەر جۆرەکی باس دەکەین هۆکارەکانیشی باس دەکەین دیسانەکە دێنەوە سەر. مەوزوعی غودە یان ڕژێنەکان بە تایبەتی ڕژێنی دەرەقی ئەویش دەبێتە هۆی تێکچوونی ستێپەکانی گەشەی قژ و هەڵوەرینی کەواتە دێنەوە سەر جۆری دووەم دیسانەکە بەڵام جۆری تریشمان زۆرە مەسەرەن غودەی دەرەقی لەوانەیە ببێتە ئەلۆپیشیا ئێریاتا کە لێرە پێدرن دا ثعلب یان دەردەڕێوی دەردەڕێویش یەک لە جۆرەکانە کە مەسەرەن بە سترێسە کەواتە ئێستا لە جۆری سێمین بە سترێسە بە تێکچوونی غودەی دەرەقیە زۆر هۆکاری تریش هەیە ینی ئەوانە پێتر ئۆتو ئەمیەن زۆر نەخۆشی هەیە لەوانەیە ببێتە هۆی دروستبوونی داثعلب یان دەردەڕێوی کە دەردەڕێوی چیە کەسەکە لە ناکاو دەبینی پارچەک لە قژی لێ بۆتەوە بێوەی هەستی پێ بکە بێوەی ژان بک بخورێ هەستی پێکردی لەوانەیە هەر خۆی نەیزانی بی لەوانەیە سەرتاشەکەی پێ برێ لەوانەیە منداڵە دایکی پێ برێتن بەشێک لە ڕیشی لە سمێری لە برۆی لە هەر شوێنێکی جەستەت لەوانەیە بەشێک لێبی تۆ پێ دەگوترێ دەردەڕێوی دەردەڕێوی کەش باسمان کرد لەوانەیە سترێس بی مەسەلەن کێشەی ئۆتۆئیمین نەخۆشیەکانی ئۆتۆئیمینی هەبی کە عیلاقەی بە مەناعی جسممانەوە هەیە طبعا ئەویش ئەوانیش چەند بەشێکی دەگرتو هەیە لەوانەیە پارچەک دوو سێ لەوانەیە هەموو قژی بە یەکجار هەر هەمووی بڕواتن ئەوە پێ دەگوترێت تۆتالز یعنی هەموو پرچی لێ دەبتەوە یونیڤەرساز لەوانەیە هەموو مووی لەشی لە هیچ شوێنێک نەمێنێتن بەڵێ ئەو پێتری یونیڤەرساز دکتۆر هیچ کێشەی تری پێستمان هەیە بوون بەنوای لێبێ کە بۆ منە قژ هەلبوارێ بڵێ یعنی بۆ منە دانم بڵێم ئەوانە کە زۆر باز دەکرێت بۆ منە ئەکزیما یاخود سەدەفیە ئەمەش دەتوانێت یانێ ببێتە هۆکار سوالێکی جوانە ئەکزیما و سەدەفیە نابێتە هۆکار لە بۆ هەلوەرینی قژ هیچ پەیوەندی نییە دەبێتە دروستبوونی توێشک دەبێتە مەسەن ئەکزیما دەبێتە وشک بوون ئۆکەی بەڵام نابێتە هەلوەرین ئەکزیمای چوریمان هەیە نابێتە هەلوەرین زۆربوونی مەسەن زۆر کەسێ دکتۆر توێشکی سرم زۆر زۆرە یان کڕێش هەندێک کەس پێدرێت توێشکەن پێدرێت کڕێش ئەوانە ئەو کڕێژیان ئەو توێشکە نابێتە هەڵوەرینی قش بەڵام پرسیارەکە ئایا نەخۆشی هەیە بێتە هەڵوەرینی قش بڵێ ئەوانەی کە تووشی کە ڕوو دەبن بە تایبەتی لە منداڵان ئەگەر چارە نەکرێ لەوانەیە بێتە هەڵوەرینی قژ و لەوانەیە ئەگەر زوو چارە نەکرێ شوێنەکەشی وای لێبێ قژیشی لێنێتەوە کاتە کات ینی کەسێک کە توێشکێک لەسەری دروست بووە دەستە لای کەسەکی نەشارەزا عیلاجی دەکا وەکو وەکو سەدەفیە یان وەکو ئەگزیما لەوانەیە ئەوە کە ڕووبی ئەو کاتە لۆ ئەو منداڵە قوڕبەسەرێکە لەوە دەست پێ دەکا خراپتر دەبی چونکە چارەسەرەکەیان دژ بەیەکن لەوانەیە کۆرتیزۆنەکی بداتێ ئەو کەڕۆی زیاتر کە ئەو کەڕۆکە زیاد بوو ئیلتیهاب بکە ئەو کاتە قژەکەشی لێبیتەوە و چارەسەریشی لەوانە بۆ زەحمەت بی. دەرمانە وای لێبێ کە قژەکە بەڵێ، بەڵێ، هەڵبوەرێ نەک بەڵێ. ئەساسیەن بەڵێ. وەکو ئەکزیما و سەدەفی بەڵێ یعنی بۆ سوالە شتێکی گرنگت بەبیرهێنەوە مەوزوعی کەڕووە کە یەک یعنی زۆر باوە جاروێ منداڵ دێ حتا لە گەورەش کەڕوەک دروست بووە نەزاندرایە تەشخیص نەکرایە بۆ تا هۆی هەڵوەرینی قژەکەی. زۆر باشە کاتور ئێمە بە هەر لەسەر ئەو نەخۆشانە بمێنە بۆ منە ئێستا ما وەکو گوتم کەم خوێنی ئەمە زۆربەمان کێشەی کەم خوێنیمانە یاخود کەمی ئاسنە یاخود ڤایتامیناتە چۆن بتوانین دەستنیشانی بکەن بۆ منە ئەگەر کەسێک کێشەی قژەوێن هەبێ یەکەم جار چ بکە باشە بۆ منە لە سەرەتایەوە کە بۆ منە بیزانێتن ئەمە کێشەی هەیە چی بکە باشە طبعا ئەتوو کە دەچێت لای دکتۆری پسپۆر کە پێی دەری قژ هەڵوەرینم هەیە ینی تەمەشا دەکە فعلەن ئەوە قژ هەڵوەرینە یان نا کە زانی مەسەنەوە یەکەم باسم کرد کە زانیم ئەوە عیلاقەی بە بۆ ماوەی هەیە بە گوێرەی ئەو تەشخیسی خۆم دەنێرمە فەحسەکان و ئینجا چارەسەری دەکەین کە دیتم ئەو ئافرەتە کێشەی تیلۆجینی هەیە قژی هەڵدەورێت تەبعەن دەینێرم یەک لە هۆکارەکان ئەویش باسمان کرد کەمی ڤیتامینەکانە و کەمی ئاسنە ئەو کەمی ئاسنە ئینجا بۆ ماوەی بی یان بەهۆی بڕینی گەدە و نەخۆشی و کردنی ڕژیمی سربەخۆ ئەوانە هەمووی دەبێتە هۆی کەم خوێنی یان کەمی ئاسن کەمی ڤیتامینەکان و قژ هەڵوەرین کاتە یەکەم ختووە کە ئەتوو بتەوێ بیکەی یەکەم هەنگاو دەبی بچێت لای دکتۆری پسپۆر ئەو پێت برێ ئایا پێویستت بە فەحسیان نا زۆر بەی جار نەخۆش دێ دادەنیشی باسی هیچ یەکسەر دەست پێ دەکەم قژم هەڵدەوەری وا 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 دکتۆرەوەش فەحسەکانم کردیە لەوانەیە بای 100 200 هزار فەحسی کردیە هیچ پەیوەندی مەوزوعەکەیوە نییە ماڵێ و هەمان کاتدا دکتۆر زۆربەی جار دەڕۆن مەسەرەن بۆ دەرمانخانە یان دەچنە دەرمانخانە ئەو دەرمانە مقەویات و ئەو دەرمانانەی کە بەکاردێ بۆ قژ هەڵوەرین لە خۆیانەوە بەکاری دێنن ئەمە ڕاستە دروستە بەکاربێ یاخود دەبێ بە. ئەکید دروست نییە ینی وەکو باسمان کرد دەبیت یەکەم جار کێشەکە دیار بکرێ ئەگەر ئێستا باسمان کرد کەسە کە ڕووی هەبوو قژی هەڵوەری و بچی عیلاجێکی دی وەگری لەوانەیە خراپتری کا. ئەتوو ئاسنت کەمە ئەتوو هەر ڤایتامین دی بخۆ چی ئیستفادە دەکەی. کەواتە دەبی یەکەم یەکەم ڕهنگاو تەشخیصکردنی جۆری قژ هەڵوەرینەکەتە ئینجا بە گوێرەی ئەوەی ئەتوو پێویستە ئایا پێویستە فحوسات بکەی و چ عیلاجێک وەرگری لەوانی هەندێک جار بەس کەسەکە قسەی لۆ بکەی بری پێویستی بە عیلاج نیە لەوانی خۆی چابیتەوە. بەڵێ ڕاست دکتۆر ئێمە بە هەندێک باس لە چارەسەرەکانیش بکەین بۆ نمونە پلازمای خوێن زۆر جار بەکاردێتن بۆ قژ هەلوەرین ئەمە باشە یان خراپە یان چەند چەند بکرێتن باشە بۆ نمونە جگە لە بابەتە دەرمانیەکان کە بۆ نمونە وەکو مقیات ئەوانەیە دیسانەکە دێنەوە سەر جۆرەکان دیسانەکە دێنە سەر جۆرەکان مەسەرن کەسێک کە بۆ ماوەیە کەسە چکە تیلۆجینە ئایا هەردووکیان وەکو یەک ئیسفادە لێ دەکەین ئەو PRP چۆن ئامادە دەکرێت زۆر زۆر گرنگە ئەو tube ەی کە بەکاردێ زۆر زۆر گرنگە مەسەن tube ەکی مختبەر دێنی PRP چییە ئەمە ئەو خینەی ئیسفادە لەو خینە دەکەن نەخێر پێویستمان بەس بە platelet ە ینی خەپل بە کوردی پێدەن خەپلەکانی خوێن بەس پێویستمان بەوەیە کە کە دەستە ناو پێست growth hormone دروست کاتن ئەگەر هاتوو بە ڕێگەیەکی زانستی حاضر نەکرا ئەمە سیڕەمەکی اعتیادی لە پێستمان دەدەین و دەتوانین برین هیچ سوودی نییە زەرەریشی نییە ئەگەر بە خاوێنی بکرێت بە خاوێنیش نەکراوە لەوانەیە زەرەریشی هەبیتن زۆر باش بەڵام جۆری ترمان هەیە زۆر زۆر مەسەرەن لە بیرمان نەچی لە جۆرەکانی قش هەڵوەرین ئەمە باسی تیلۆجینمان کە حالەتەکەمانی پێتری anagen زۆربەی کات ئەو کەسانی کە یعنی کە chemotherapy وەردەگرن عیلاجی کیمیا وەردەگرن دەبین قژەکانیان هەڵدەوەرێ ئەوانە کە چارەسەریان ڕاوەستا پێویستیان بە هیچ عیلاج نییە هەموو قژەکانیان دەگەڕێتەوە باری تەبیعی خۆی کێشە نابیتن حالەتەکی دیمان هەیە پێترێت trichotillomania ئەوەیە چییە زۆر کەسێت تیکەکی هەیە مووی دەرێنی ئی پرچی ئی برۆی ئی سمێلی حالەتێکی نەفسیە فێربوونە ڕاهاتنە یەک شوێن دەردێنی ئەو شوێنە موەکە دەڕوا و نایەتەوە زۆر زۆرە نازم بینیتە زۆر کەس حالەتان زۆر هەیە ئەوە یعنی چارەسەری نە پێویستی بە دەرمانە پێویستی بە هیچ نییە دەبی دکتۆری دەرونی هەوڵ بدا لەگەری یان کەسێک هەوڵدا لەگەری کە ئەو سیفاتەی تەرکە جۆرەکی تر هەر نزیک لەوی پێترە traction alopecia ئەو لە ئافرەتان زۆر زۆرە کە پرچیان بە توندی دەبەستن یان ئەلێرە ڕای دەکێشن دەبینین پاش فەترەک سەبر سەبر ئەوە دەڕوا سەبر سەبر ئەوە دەڕوا یان ئەو کەسانی کە extension دادەنێن ئەو کەسانی کە extension لە پرچەکانیان دێخن ئەوش پرچەکە ڕادەکێشی پاش فەترەک لە دەوانەیە دەبێتە هەڵوەرینی قش زۆر common ە دکتۆر لە بیرمان نەچی traction common ە لێرە زۆر زۆر باوە. زۆر باوە مێن کاتە زۆر دوور بن لەو بابەتە. تەبعەن ئەوانەی کە extension دادەنێن تەبعەن extension کێشەی زۆر زۆرە بەڵام یەک لە کێشەکانی هەڵوەرینی قژە. زۆر باش دکتۆر با ئێمە بابەتەکە خرکەینەوە بۆ نمونە کەسێک کە هەموو ئەو کێشانە کە باسمان کرد بۆ نمونە بۆ ماوەیە یاخود کێشەیەکە یاخود نەخۆشیەکە هەموو ئەمانەی نییە بەس لە هەمان کاتدا قژهەلوەری نییە ئێمە زۆر ئەو کەسانەمان زۆرە هیچ کێشێکی نە کێشە خوێنەکەم بۆ نە خوێنەوەیان بۆ منە ئاسنە ڤیتامین دیە یان بۆ ماوەی هیچ ئەو کێشانەی نیە بەڵام قژهەلوەرینێکی زۆری وێ هەیە ئەمە هۆکارەکەی چیە زۆر جوانە باسمان کرد جۆرە کە جۆرەکانمان باس کرد دەبی دەبی یەک لەو جۆرانە بیتن ڕاست وانە کە باسی هەموو جۆرەکانمان کرد scarring و non-scarring و دوای هاتینە سەر جۆرەکان ئەوانەی زۆر جاروەیە ئەوانەی جۆری دوم کە باسم کرد کە پێترێت telogen دەینەریە فەحس هەموو ڤیتامینەکان نۆرمەڵە ڕژێنی دەڕقی هیچ کێشەی نییە عملیات کرا عملیات نەکرایمە بەس قژی هەڵدەوەرێ کاتە تێکچوونی ئەو step انەی گەشەی قژ کە تێک دەچێ باشە دەبێتە هۆی قژ هەڵوەرین اینجا لەوانەیە ئەمە برێ بێ پێ برم سترێس تێ درنای سترێسم نیە بەڵام لە ناکاو لە یەک سەدمە شتێک لەوانەیە شتەکانی تێک چووە یان جسمی ئەو مشکلەی هەیە قژی هەڵدەوەرێ دەی دەیبینە سەر زۆری دووەم ئەو کاتە ئەمە مەسەرەن شامپۆ هەندێک عیلاج هەیە دەیدەینێ و باش دەبیتن. زۆر باش کاک دکتۆر با ئەمە بیر نەچێ ئەو بەرهەمە بازرگانانە کە هەیە بۆ نمونە شامپۆیاتە حەبە زۆر شت هەیە کە بۆ نمونە لە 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 بازاردا هەیە بۆ نمونە یعنی ئێمە چۆن پشت بەستین بە بە quality ێکی باش یعنی بۆ نمونە کە بتوانین دەرمانێک بەکاربێنین کە سوودی هەبێ بۆمان. زۆر سوالێکی زۆر جوانە دکتۆر دەمان باتە بابەتێکی زۆر گرنگ یەکەم شت دەبی دوور کەوینەوە لەو شتانی کە گەرەنتی لەگەرە ئەگەر دکتۆریش بوو مەسەرم بە گەرنتی زۆر جار دەبینین کەسەکە بە گەرنتی کرێمەکی دانایە یان شامپۆی شامپۆی دانایە بە گەرنتی. بۆ ئەو شامپۆیە بەکاربێنەوە لە ماوەی دوو هەفتە مانگەک شەش مانگ قژت دێتەوە ئەدی هەموو خەڵکە لۆ خێرە زەرع دەکاتن پرسی دەچێنتەوە ئەدی ئەو هەموو کەسە بەناوبەنگە خێرە کە چەرن لۆ نەگەیشتێنە ئەو برادەرەی کە لە ئۆنلاین شامپۆیەک یان کرێمەکی بە دههزار دەفرۆشیتن یەکەم شت ئەمە دەبی بزانین ئەو مادەی کەمە بەکاری دەینین چییە زۆری قژ هەلۆرینەکەمان چی ئایا ئیسیفادەی هەیە لۆمەیان نا زیانمان پێدەگەینی یان نا زۆر شت هەیە خۆشە جوانە حەزمان لێ بەڵام زیان بەخشە وایە هەموو کەس حەز دەکە هەموو ڕۆژ لە ساڵۆن پرچی ڕەنکە هەر ڕۆژێ ئەو شتانی کە جێمان لێ دەبی کریاتینە بۆ تۆکسا بۆ تۆکسی پرس دەرم بۆ تۆکسا extension م کەس حەز لەکە جوانە ئایا باشە کەواتە ئەو کرێمە ژوە ئەو شتانی کە ئێمە دەیبینین کەسەکی نەشارەزا یان لە بینی دوکانە پێدرێن جیا دەرمان کە جیا دەرمان لێرە نییە جیا دەرمان بەکار دێتن لە بۆ پرچت ئەکید وانە کاتە یەکەم جار دەبی بزانی قەشالوەرینەکە چییە و ئەوی ئەو شتەی بەکار دێ ئەو شتەی بەکاردی ئایا دکتۆری پسپۆر لۆی دانای یان نا زۆر باش و لە هەمان کاتیشدا ئەو هۆکارانە کە باسمان کرد چاکردنی ئەو هۆکارانە دەتوانم بڵێم بێت زۆر جوانە زۆر زۆر ڕاستە زۆر شتێکی گرنگت باس کرد یعنی مەسەرەن ئەو جۆری دۆمی کە باسمان کرد کەسەکە سترێسی نەما مەسەرەن ڤایتامین و شتەکانی وەرگرت لەوانەیە هیچ هیچ شتێکی بەکارێنی نە شامپۆ نە هیچ شتێک باش بیتەوە. زۆر باش کاک دکتۆر بامە بێمنە سەر ئەوەی کە بوون منە هەم ئەوانەی کە باسمان کرد کەسێک لە چ کاتێکدا پێویستی بە زەرع یا خود چاندنەوەی قژە ئەمە زۆر گرنگە بزانین کەی بابرین کەی ئینسان چاندنەوەی بکاتن باشتر وایە لە دوای عمری 25 تا 27 دەست پێ بکە ئەوە کاندیدەکی باشە لە بۆ چاندنەوەی قژ دووەم مەسەرەن هەیبی شوێنی هەبی شوێنی دۆنەری هەبیتن کە قژەکەی لێوەر بگیرێتن نە کەسێک بێتن تۆزە تۆزە چیمایە بتانی قژی زەرعکاتەوە لە چێی بینیتن دەبی دۆنەرەکی باشی هەبیتن دەبی هیچ نەخۆشی نەبیتن هەندێک نەخۆشی هەیە وەکو نەخۆشی autoimmune disease ەکان یان نەخۆشی خوێنبەربوونی هەبیتن یان کەسەکە نەخۆشی شەکرەکی زۆر بەهێزی هەبیتن ئەوانە لەوانەیە زیانی پێ بگاتن کەواتە تەمەنەکە و دووربوون لە نەخۆشیەکان ئەنی کاریگەری زۆر لەسەری بوون کاریگەری لاوەکەکان یان ئەو کاریگەری ئەگەر لە شوێنێکی باش بکرێ نەخێر بەڵام ئەگەر لە شوێنێکی باش نەکرێ پیسبی لەوانەیە ئەو کاتە دیسانەکە دینە سەر جۆری یەکەم یەکەمەکە کە باسماک پێترێ scarring بینیتم کەس هەیە چاندنی قژی کردیا تووشی التهاب بووە شوێن التهابەکەی تازە جارێکی دی قژی لێ نایەتەوە لەوانەیە. کاک تۆر ئەمە زۆر سەنتەرمان هەیە پێم خۆش نیە ناوی سەنتەرێک بێنین بەڵام ئەمە دەبێت پشت بە پسپۆڕێک بەستین بۆ چاندنەوەی قژ یاخود بۆ نمونە ئەگەر سەنتەرێک هەبوو بەڵێ ئەمە چاندنەوەی قژی لێ ئەنجام دەدرێت ئەبێ پشت بۆ ببەستم پشت بە چ شتێک بەسم بۆ نمونە بزانم کە ئەم ئەم پسپۆڕەکە زۆر باشە. بەخوای دکتۆر یعنی ئێستا وەزارەتی تەندروستی ڕێنمایی زۆر جوان و زۆر بەهێزی دانا لۆ ئەو شوێنانەی ئەگەر ئیجازەیان هەبی ئەگەر ڕێگە پێدانیان هەبی بۆ نمونە شوێنێک کە چانەوەی قژ لێ بکرێت دەبێ ژووری عملیات بی ڕێک وەکو ژووری عملیات بی لە ئاردەکەی لە دیوارەکەی لە تەهویەکەی دەبی هەمووی وەکو ژووری عملیات ینی شوێن هەبووە کە زەرعی لەکرا لەوانەیە بەردەی لێ بووە ئەو split ەش ڕێگە پێدراو نییە لە ژووری چاندنەوەی قژ دەبی جێکمان پێدرێ fresh air دەبی fresh air ی لێ بی دەبی هەموو شتەکان تاقیم بی چکەن یەک یەک بەکتریا بستە ژۆری لەوانەیە کێشەکی زۆر گەورە لەو دروست کاتن کاتە تو ئەو کاتە دەپرسی ئایا ئەو شوێنە ڕێگە پێدراوە و حتا گەر ڕێگە پێدراش بی دەچم تەمەشا دەکەم یعنی پێشەوەی عملیاتەکەی بکەم فعلەن ئەو شوێنە ژووری عملیاتە یان هەر بێن چەکداندرایە و یعنی ئێستا باز دەکەن هەندێک شوێن لەوانەیە پێ شش قەلوێرە لە تەنیژێک داندرای و خەریکنەوە زەرا دەکەن لە تەکیەکەوە ناپێشتی مەبەستمە دکتۆر بزانم یەک خاڵی زۆر گرینگ هەیە چانەوەی قژ پێویست بە پسپۆڕە یاخود کەسێکی باڵی دەبی پسپۆر بی ئەکی دەبی پسپۆر چکە لە وەختی یان لە کاتی چاندنەوەی قژ ئەو کەسە تووشی کێشەکی گەورە بوو کێشەی تەندروستی بوو لەگەر بەنجەکەی ئەو کاتە چێ چارەسەری دەکا چێ چارەسەری دەکا ئەو یەک دوو مەسەرەن تەنها دەرێنان و دانانەوەی قژەکە نییە چەند کەست بینیە جەناب چەند کەست بینی کە قژی چانتەوە ئەگەر کەسەڵ بە زۆر جوانتر دەبوو وانە ڕاست زۆر زۆر بە ناشرین لیداندرایە. ینی نازم فکرە چیە لە دانانی ئەو پرچەی ئەگەر ئەوها بە ناشرنیە ئەوە هەمووی لە ئەنجامی نەزانیە ئەتو نەزانی ینی direction ی قژەکەت لۆ کام لابیتن و چەندی دانەی کو داینی ئەوانە هەموو دەبێتە هۆی ناشرنتر بوون نەک جوان بوون. کاک دکتۆر ئەمە ئەوانەی کە قژ دەچێننەوە ئەگەری هەیە دووبارە هەڵبۆرێتەوە یان کێشیان بۆ دروست بێتەوە؟ بەڵێ. لە چ حالەتێکدا ئەم کار ینی ئەم ئەم حاڵەتە دروست دەبێت؟ تەمەشاکە هەندێک حالەتی پێترێ rejection لەوانەیە وەکو هەڵ چاندنی هەر بەشەکی تر لەوانەیە بەشێکیان هەڵوەرێ بەڵام بەشێکیان مینێتەوە بەڵام ینی مەسەرەن ئەتوو ئەگەر تەشخیسی جۆری قژ هەلوەری نەکرێگە بۆ بۆ ماوەیی بوو donor ێکی باشی هەبوو ئەوانە هەڵناوەرێتەوە بەڵام کەسێک بوو باسمان کرد scarring بوو ئەکییت لەوانەیە بەشێک بمینێتەوە بەڵام زۆربەی هەڵدەورێتەوە چونکە پێستەکە نەخۆشە. بەڵێ دکتۆر ئێمە کێشێکی تریشمان هەیە ئەوانەی کە زەرع ئەنجام دەدەن دوای زەرع با بڵێن دوای چاندنەوەی قژ تۆشکیان بۆ دروست دەبێت ئەمە زۆر جێگای پرسیارە تۆشکە دروست بوون دوای چاندنەوەی قژ هەمویان وانین لەوانەیە بەخۆی کەس زۆر زار هەیە دیان لێنرە لای مە ئایا ئەو نەخۆش ئەو کەسە هیچ کێشەی هەیە لەوانەیە کەسەکە بەخۆی نەخۆشی سەدەفی هەبی بەس ئەو ئەو کاتەی کە قژی چاندەوە کێشەی نەبووە یان نەخۆشی ئەگزیمای دیهنی هەبی seborrheic dermatitis دوایوی تەبعەن زیاتر بە دەردەکەوتەوە. یان بەهۆی بەکارهێنان ئەو کەلوپەلانەی بۆ نمونە دەگوازرێتەوە یان خود شتێک ئەمانە؟ ناگوازرێتەوە بۆ کەلوپەلانە بۆ کەلوپەلانە شتی زۆر ترسناک دەگوازرێتەوە کەسمان هەبووە تووشی ڤایرۆسی جگەر بووە کەسی زۆر ینی کەسێکی زۆر ناسراویشە دوای چاندنی قژی تووشی هەوکردنی جگەر بووە کە مەسەرەن بە هەزاران دلاری لە خۆیدا بەس لەوەی نەجاتی بی لەو ڤایرەسە. زۆر باشە کەواتە ئێمە دەبێت لە هەموو شتانە دڵنیا بین زۆر گرنگە کەوانەی کە باست کرد پاک و خاوێنی زۆر گرنگە خاوێن کەسەکە شارەزا پسپۆر بی شوێنەکە زۆر زۆر گرنگە ئەوانە هەمویان گرنگن زۆر باش دکتۆر ئێمە بابێنە سەر هەندێک هەڵە باوەکان دواتر ئێمە کۆتایی بە پۆدکاستەکەمان ئەو هەڵە باوانەی کە زۆر زۆر گرنگن بۆ هەڵە باوەکان چین بۆ منە زۆر کەس بۆ منە هەموو ڕۆژ قژی دەشوە ئەمە زۆر پرسیارە لە هەمان کاتدا کێشەی قژڕین بۆ دروست دەبێت یاخود بۆ منە کەسێک کە کڵاو بەکاردێنێ ڕۆژانە ئەمانە چ کاریگەری هەیە لەسەر قژ هەلوەرین زۆر قژ شوشتن دەبێتە وشکبوونی پێ قژ بەڵام نابێتە هەڵوەرین نابێتە هەڵوەرین بەکارهێنانی کڵاو ینی مەسەرەن زۆر کەس پرسیاری ئەوی دەکا حیجاب یان بەکارهێنانی کڵاو یان ئەو کڵاوانەی ئەوانەی ئیشی delivery شتی دەکەن helmet ی پێ دەرێن ئەوانە دەبەستن دەبێتە قژ هەڵوەرین لەبەرەوەی قژەکە هەناسە نادا قژەکە لە ڕێی هەواوە هەناسە نادا لە گڕی خوێنەوە هەنە ئۆکسجینی لۆ دێتن تەسیر لە هەڵوەرین ناکە ئللا کەسێک وەکو باسی یەک لە جۆرەکانمان کرد کەسێک کلااوەکەی زۆر تون ببەستی هەموو ڕۆژ بە بەردەوامی لەوانێ بتە traction وەکو ڕاکێشانەکەی باسمان کرد کاتە زۆر شتن دەبێتە وشکی نابێتە هەڵوەرین کڵاو و حیجاب نابێتە هەڵوەرین کەس لەوانە یەک لە هەڵە باوەکانی تر دکتۆر ئەمن حال دەکەم هەموو فتر زوو زوو پرچم سفر کەم یان زۆر کورتی کەمەوە یان منداڵەکەی قژی هەڵدەوەرێ هەرزەکارە زوو دەچی پرسەکەی دەبرێتەوە بێ هەڵنەوەێ ئەوە شی سوودی نییە ینی بڕین و کورتکردنەوە و سفرکردنی قژ ڕێگر ناکە لە هەڵوەرین. ئەمە زۆر گرنگە دکتۆر ئێمە زۆر جار ئەوەمان لە لای خۆمان دروست کرد ئەو بیرکردنەوەیە کە بۆ نمونە جار جار سفر بکەی یان تەنگی بکەیەوە ئەمە پرچت بەقوەت دەکا ڕاست دروستە ئەمە؟ نەخێر دروست نییە. هیچ هیچ پەیوەندیەکیشی نییە نەکرد ئەوە نییە. زۆر باشە دکتۆر ئێمە شتێک تریش هەیە یان لەسەر هەڵە بەوانە زۆر کەس هەیە بۆ نمونە سیر بەکاردێنێ لە ناو شامپۆی دەکا بۆی کە بڵێن قژی بەهێز بێ ئەمە دروستە بەکار بێ یاخود؟ وەڵا بەس بۆنی ناخۆش دەکا سوودی نییە هیچ بۆنی ناخۆش دەکات چونکە ئەوانەی ئەو شامپانی بەکارهێنایە ئەگەر ینی براندەکان بن حسابی هەموو شتێکی کرایە ینی سوودی نییە بەڵام بەڵام لە مەسەن ئەوانەی دەفعلەبیان هەیە شتەکە پێ بیانی وەکو بریندارکردن هەندە کەسی سیر لێدا لەوانەیە بیدایەتی باشی بەڵام لەوانەیە کێشەی زۆریشی لێ دروستکە تووشی حساسی بکاتن هەیە حەساسەش بۆ دروست دەبێت ڕاست زۆرە زۆر زۆرن ئەوانەی حەساسیان بۆ دروست دەبیتن یان پێستیان وش بڵێن پێستیان وشک دەکەن پرچیان قژیان وشک زۆر شتی دیش هەیە مەسەرەن ئەمە ڕۆژانە دەبینم دکتۆر ئەمە زەیتی ئەرگان زەیتی نازام ئەنواعی زەیتی بەکاردێنم لۆی قژم پێ بە قوت بیتن و بە قوت دەبیتن ئەوانە هەموو دەتوانین برێن دەبێتە هۆی وەکو conditioner وەکو وەکو مرتبی پرچ بەکاربێ بەڵام وەکو ڕێگری لە هەڵوەرین سوودی نییە زۆر زەیتەکان بەعام. زۆر جاریش دکتۆر ئەوەش هەیە ینی بابەتە گیایەکان بۆ منە ئەم ئەوانەی کە دوورن لە مادە کیمیاکان بەکاردێن بۆ قژ هەڵوەرین ئەمانش هەر پێویستە پشتی پێ بەسرێ خۆت ئەکی دەبی پشتی پێ بەسرێ مەسەرن کەسێک ینی ئەمە بەکارهێنانی herbal حتا ئەوانەی کە مارکەشن بابن ئەتوو فترەک جێت لە دەبی ئەمن زۆر زار باسی ئەوەی دەکەم مەوزوعی خۆراک زۆر جار باس دەکرێ کەسە کە باس دەکا ئێستا ئەمە باس دەکەین لەوانەیە لە بۆ خەڵک برین ئەو شتە خراپە زیاتر ڕوونی نەکەینەوە لەوانەیە خەڵک لە ژیانی خۆی جارش نزیکی نەکەوتەوە وان نییە بەو دەرز یان ئەو شتە زۆر باشە ئێستا بە خەڵک برێن بۆ نمونە ینی مەبەستمەوە نییە ڤایتەمین دی بخۆی قژت زۆر باش دەبی معنەوە نیە کەسێک دانیشی هەموو ڕۆژێ 50 هزاری حەبەکی 50 هزاری ڤایتەمین دی بخواوە لەوانەیە تووشی toxicity دەبیتن ڕاست وانە هەر مۆزوعی herbal جیایەکانیش ئەگەر هاتو مارکەش بوون مەسەرەن ئەرگانە زەیتی ئەرگانە نازم چی ئەگەر بخورێت لەوانەیە تاسیر لە کلیەکانی بکاتن ئاگاشی لێ نییە زۆر جارۆی ئەو supplement انە ئەگەر هاتوو بە جورعی زۆر خورانەوانێت زیان بە گورچی لێ بگەینیتن کە دیسانەکە دەبی لە ژێر ڕێنمایی بیت زۆر باشە کاک دکتۆر کاک دکتۆر لە کۆتایدا دەمەوێت بزانین چ ئامۆژگاریەکت هەیە بۆ کەسانێک کە بۆ نمونە کێشەی قژ هەلوەرینیان هەیە بۆ ئەوەی دوور بن لەو کێشەیە. یەکەم شت پێش ئەوەی تووشی قژ هەڵوەرێن بی گرنگی بە قژی خۆت بدە شوشتنی نۆرمەڵ ئەگەر بە ئافرەتانە دوورکەوتنەوە لەو شتانی کە زیان بە قژت دەگەینی زۆر بۆیەکردنە تەبعەن زۆر بۆیەکردن دێنەوە سەر ئێستا پیاوانیش دەگریتەوە چکەوانیش زۆر بۆیە دەکەن ئەو ئەو شتانی کە لە سالۆن دەکرێ لەوانەیە گەر لە مناسبات بی اعتیادی بەس گەر هەم کەسێک هەموو ڕۆژێ extension ی هەیە و هەموو ڕۆژێ زوو زوو کریاتین دەکا و نازم چ دەکە هەر ڕۆژێ شتێک دەکا ئەکیت ئەتوو زیانت بە قژت گەیاندیە ئینجا دی چارەسەری دەکەی بەشی دووەم ئەوەیە کە ئەتوو کە قژت هەڵوەری سەردانی پسپۆڕی پێست بکە لۆی زۆری قژهەڵوەرینەکە دیار بکە و بۆ جۆرەیە دەرمان بدات. بەڵێ زۆر بە کورتی با باسی ئەوە بکەن بۆ نمونەوانەی کە بۆیە بەکاردێن زیاتر لە ئافرەتاندا ئەوە هەیە ئەمە دەبێتە هۆی قژەلەوەرین ینی خۆیان بە دوور بێخن یاخود چی بکەن باشە باسم کرد قژ ینی یەکردن تەنها بۆیە زۆر خراپەکانی کە زیان بە قژ دەگەنی بۆیەکردنە بەڵام بە خەڵک نارم نابی بە هیچ جۆرەك بۆی بکەی وانە بەڵام جو هەڵبژاردننی جۆری بۆیەکەت و کەمکردنەوەی و مەسەرەن کەسە قژی سپی بووە حەز دەکا بۆی بکە ئۆکەی بەس نەکە تو ئەو ڕۆ مەسەرەن زەردە سبەی ڕەشە دوای سوور دەکا یعنی لە هەفتەکی لە مانگە چلوانێ چوارزار ڕەنجی قژی بگۆڕیتن طبعا ئەوە وشکی دەکا قژەکە دەشکێ هەڵدەوەرێ ئینجا زیانی بە پێستی دەگا ئینجا زیانی تەندروستیشی لەوانی هەبی چونکە ئەو مادانەی کرە ناو بۆیەکان هەنە زۆر زۆر زیان بەخشن هەندێکیان زۆر باشە دکتۆر گیان زۆر زۆر سپاس کە لەگەڵمان بووی ماندی نەبن سەلامەت بی زۆر سپاستان دەکەم بینەر هاتینە کۆتایی پۆدکاستەکەمان تا ئەڵقەیەکی تر و بابەتێکی تر خواتان لەگەڵ.